گەورە و میهرەبان خۆتان ئەزانن ماوەی چەند ڕۆژێک لەمەوە پێش سەرمایەکی زۆر بەسەرمانە داباری و زۆریشمان هەڵساین ئەو نەمامە بچکۆلانەی کە هەنارن و کۆمەڵێک نەمامی ترن بە لایلوونێک دامان پۆشت بەڵام ئێستا ئیتر نابێت ئەو لایلوونانە بەسەریانەوە بمێنێ و شوێنانەی کە گەرمن ئەبێ لایلوونەکانیان لێ بکرێتەوە بۆ ئەوەی ئارە خراپیان نەکا لە گەشتیان نەخا جا بۆیە ئەبێ بە زووترین کات لا ببرێن بە شوێنە ساردەکان ئەو دارانەی کە داپۆشان بە لایلوون و هەوا ئەچێ بەژیرێنە و ئارەق ناکەن تا حەدیقەی ناکە هەتاوەکو سەرمایە نامێنێ بەڵام شوێنە گەرمەکان ئەبێ بکە لایونی بەسەرەوەی و ئارەقەکا بێ بە زووترین کات لاچێ وە لێرەوە ڕێز و حرمەت مێ بۆتان چاوتان ماچەکە.